بۆ جارێکی تر جوتیارانی گوندی تۆپ عەسکەری سەربا قەزای خانەقین گردبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا. جوتیارانی ناڕەزایە ئەو گردبوونەوەیە ڕای دەگەیەنن کە ئەوان بە پێی یاسا خاوەندارەتی ئەو مڵکانە دەیانگرێتەوە. بەڕاستی ئێمە وەکو فەلاحی تۆپ عەسکەر زۆر سپاسی ئێوەکەین، سپاسی کەناڵەکەتانەکەین. ئێمە ئەمە کێشەیەکە کێشەی ئاغەیش نییە، کێشەی زاوەی ئاغەیە بۆ ئێمە دروستی کردا. لەبەر ئەوەی ئێمە لە سەردەمی خۆی بڕیاری مام جەلال بوو، ئەم زەویانە تەوزیع کراوە سەر فەلاح کوڕیەکی 562مان هات. ئێمە لەو سەردەمە ئەو قسە کریایتە داوای خاوەن مڵکیان کەوتیان خاوەن مڵکیەکی چەند دوێنمی پێدەن. ئێمەەوە بڕیاری ئەنجومەنمان وتمانیەکی 42مان پێدەن کە ئەوان وەرەسەکەیان 5 نەفەرن 42مان داپیان. حەق خۆی بردی و داوای حەق زیایە لە ئێماکە ئیسە ئێمە قەسەم بەخوا ئەوە من ڕاستیەکە ئێژم گشتیان ئەوەی سەگشانە قسە ناکەن. قەسەم بەخواونە عەرز نایێنپی لە خۆڕایی تێشکات و ئەلاولاکەت 3 ساڵ ئەمە ئیشێسی ئەو زەلامە عەرز خۆی بردە و تۆواو گەورەواییەکە مەوجودە ئێژێ مە حەقمان نییە پیوە ئێمە خاوەن زەوین ئەو شکاتەکە ها ئایبووەوە گردونسۆ ئەوان ئەو شکاتی کردە لێمان ئەی شکاتی کردە دەسات نیە ئەمە تێر خۆی دیار نییە. لەو بارەیەوە بەڕێوەبەری کشتتوکاڵی گرمیان بە کەناڵی ڕێگای ڕاگەیاند سەر هەڵدانەوەی ئەو کێشەیە دەگەڕێتەوە بۆ بەدووادانە چوونی هەندێک لەو جووتیارانن لە هەمبەر گرێبەستی مڵکەکانیان. لەگەڵەوەشدا ئەنجومی گوندی تۆپ عەسکەر داوا دەکات کە کێشەکانیان بە پێی یاسا بۆ چارەسەرکرێت و مڵکەکانیان بۆ بگەڕێنرێتەوە. سەبارەت بە جووتیارانی گوندی تۆپ عەسکەر کێشەیان لەگەڵ خاوەن مڵکە هەیە و جووتیارانە لە ساڵی 91 و 92 هەندێک لە جووتیارەکان زەویان بەسرە دابش کراوە و ئەوەی هاتووە گرێبەستی کردووە. گرێبەستیکانی هیچ کێشەیەکی نییە و هەندێک لە جووتیارەکانیش لەبەر تەرخیبی خۆیان بە دوای گرێبەستە نەڕۆشتوون و بەڵام زەویەکانن بە فعلی لەبەردەستیانە. ئەو خاوەن مڵک مڵکدارێتی خۆی بۆ زەویەکە هێناوەتەوە لایەن محکەمەوە و داوای حەقی خۆیەکات. بەڵام ئێمە ئەو جووتیارانی کە گرێبەستیانە هیچ کێشەیەکیان نیە، بەڵام ئەو جووتیارانی کە گرێبەستیان نییە کێشەکەیان هەروە ماوە. داواکاریەکانمان ئەوەتانی کە کوردستان هەرێمی کوردستان بەرپرسانی هەرێمی کوردستان ئەم ئیشکێشە چارەسەر بکەن بۆمان و بەڕێکوپێکی و چۆن توانیان هەیە بە بێتوانە خۆیان. دانیشتوانی گوندی تۆپ عەسکەری سەربا قەزای خانەقین ماوەی زیاتر لە 26 ساڵە کێشەی زەویزاریان هەیە. بۆ مەبەستە چەندین جار گردبوونەوەیان ئەنجامداوە و تا ئێستا هیچ لایەنێکی پەیوەندیدار وەڵامیان نەداونەتەوە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.